کاتی خۆی ئەمە لە خانی کۆرەکان گوتیان خانیتان دێنێ، پارەیان لەمە وەرگن، عەقدیان لەگەمە کرد. لە پاش 5-6 ساڵی گوتیان کاکە وەرن ئەیرە دەکرێتە سەفاری ئەمریکی، بە چاوان پێمان خۆشە، ئەهلەن وسەلەن. عەردێکیان دایمێ دایانەمە لە گەزنەی، زۆر وا تاپۆش کرایە، زۆربەیان نیوەی وەریان گرتەوە. ئێستا دەنگۆی هەیە دەرێن کاکە وەڵا ئەو عەردە نادەنێن گۆ، نازانم لەبەر چێ، دەی بێن تێمان بگەن کاکە ئەوە چییە ویان نەکاکە بەدیل چییە نازانم. ئەمە داوا چ دەکەین؟ داوای ئەو زەویەکەی خۆمان دەکەن، ئەو گەنج چونکە جێیەکی باشە و نزیکە شارە و ئەو خەڵک هەموو کرێچیە و هەمووی گوناحە و هەموو بێدەسەڵاتە ویان نەکاکە هەمووی بێ ئیمکانیەتە. یەکە چۆرە لەو 5000 کەسە یەکەکی بینە بزانم یەکەکی دە بە ئیمکانیەت بێ، هەموو بێ ئیمکانیەتە کاکە. داوا دەکەین ئەوانش بێنە سەرخەت برێن کاکە ئەنگۆلۆ لەبەر چ، لەسەر چ، لەسەر چ ئەساسێکی کابرا خانی مڵکی بدێ تاپی بە ناکوی لێ بستینەوە نابێ ئەوەیان نەکرد. کێشەی ئێمە ئەوەیە لە 2014 عەرزێکمان لە بۆ دەرچووە لە گوندی کۆری، پاشی 5 ساڵی حەرزێکیان داوینێ لە ڕێگای گەزنا، ئێستاش دەرێن دەبی بڕۆنە شوێنی خۆتان، ئێمە ڕەتی دەکەینەوە بە جدی. ئێستا تاپۆی خلاص بووە، زیاتر لە 1000 کەس تاپۆی لەبەرکە. ئێستا کە دەرێن دەبی بڕۆنەوە گوندی کۆری، دیسان 2 ساڵی کە دەخایەنی دیاریش نییە و بازاڕەکەیان بەمە خۆش کرد لەولایە. داواش لە سەرۆکی حکوومەت دەکەین بەهانای خەڵکەوە بێ.